وفعلا هذه مدخل من في تأكيد من الشوية فعلا الرب أصلحني فارسها وەکو دیارکو ئەمل دەستپێکە وەرزی گەشت و گوزاری ناو دهک پارێزگایەکە گەشت و گوزاریە لەومانێ وەکو خۆبەر هەفتکردن و پێشخستنە کەلت و گەشت و گوزاری نویسینگە دهکە پەرلەمانی عێراق ئەبرۆڕا بۆ بێ ڕۆنیشتنە دانوستاندنە کرد ناوبەرە لایەن و سازیین حکومیین پەیوەندیدار هەروەسا خودانن جێن گەشت و گوزاری و مامۆستایان ئەکادیمیین زانکۆین پارێزگا دهکێ بێ مەرەمە هەندێ کۆ ئەو ئاری شەو گرفتین تووشی خودانن جێن گەشت و گوزاری بن بهنه چاره سر کردن و اساس پلان و استراتژی کانی بو پارسگاه تو که بتدانن بو پیش خصنا کرد گشت گزاری پارسگه لان پیوند دار همی د آماده نو پارلمانتار و جواد پارسگاه دو که سازین گردای کرد گشت گزار رفع بریا گشتی یا گشت گزار دو که بهند اف آریشین خدان جهن گشت گزاری آریشین وان گهنه وان لان این هنه و او کار سر هنده بکن که وان آریشین هنه چاره سر کن یان آریشین وان سفکتر لیپکن و باری وان سفکتر لیپکن.